قەیرانەیەک لە دایکەکانی حکوومەتی هەرێمی کوردستان کۆتایی نایەت و هەر ڕۆژە و هاوڵاتیان گیرۆدەی قەیرانی شنوێ دەکەن. بە جۆرێک حکوومەتی هەرێم لە ئێستادا دەستەوەستانە لە ئاست دابینکردنی ئۆکسجین بۆ نەخۆشخانەکان و پاراستنی گیانی نەخۆشەکان وەستاوە و سەیری دەکات. ئەمە ژوای کردووە بەشێک لە هاوڵاتیان لە بەردەم نەخۆشخانەی ڕزگاری بە دیارمەرجی ئازیزانیانەوە دەگرین و حکوومەتی هەرێمیش لە بری چارەسەر و دابینکردنی بری پێویستی ئۆکسجین دەنگۆکانی نەبوونی ئۆکسجین ڕەت دەکاتەوە. کێشەی کەمی ئۆکسجین هەیە نەخێر میدیاکان بە هەڵەوە باسییان لەم بابەتە کرد کێشەی ئۆکسجین نەبوو لە ناو نەخۆشخانەکان، بەڵام کێشەی ئۆکسجین شل هەبوو کە لە کێشەی ئۆکسجین شل کاتێک ئۆکسجین شل کەم بێت ئۆکسجینی بتڵ هەیە ڕاستەوخۆ. دوای کەمبوونەوەی ئەم ئۆکسجین شلە ڕاستەوخۆ ئۆکسجینی بتڵ بەسەر توشبووان دابەشکراوە، بە هیچ شێوەیەکی کەمی ئۆکسجین لە ناو نەخۆشخانەکان نەبوو. بەڵام دواکەوتنی ئەم ئۆکسجین شلە لە ڕابردوو کەم کوڕی بوو بۆ ئێمە هەموو هەوڵێک دوێن تاواکو هیچ کەم کوڕێک لە داهاتوو دووبارە نەبێتەوە. ماوەی چەند جارێک کە نەمانی ئۆکسجین لە نەخۆشخانە حکومییەکان سەر هەڵدەدات و ڕووداوی کارەسادباری لێدەکەوێتەوە. بە جۆرێک لە جاری یەکەم هەژدە نەخۆشبوونە قوربانی نەمانی ئۆکسجین، بەڵام حکوومەتی هەرێم تاوەکو ئێستا بە جددی نەهاتۆتە سەر خەت. ئەمە لە کاتێکدایە ڕێژەی ئۆکسجین هەم لە نەخۆشخانە ئەهلیەکان و هەمیش لە دەرەوە هیچ کێشەیەکی نییە و بە ئاسانی دەست دەکەوێت. ئەمە هەن لە حکوومەت لە مستەشفیاتی هەولێر هەمووی دابین دەکەین، حکومەتی حکومی و زائیدن ئەهلیەکان بەکاملی و زائیدن خەڵکیش کاری درو لە پێش مامەڵەکەی کارخانەکەی دەکاتن خەڵکیشمان نەگەڕانیت و بە هیچ نەواش ئاواتە لە هەموو وڵاتان ڕوویدا، لە هەموو دنیا وشتە ڕوویدا و دووەلیەنش ئۆکسجین وەکو سائیل هەیە ئەوش گران بووە و زائیدن بتلیش هەر گران بووە دووەلیەن سعری و ئەو شتانی کە لێرە ڕوودەدا لە هەموو وڵاتەش ڕوویدا. لەبەرەوەی کێشەی گەورە لە ئەو نەخۆشەی ئۆکسجینە کار نەخۆشەکە توش دەبی دەبی ئۆکسجینی بەکاربینیت کە خوای گەورە شفاداتن. هەر لە سەرەتای دەست بەکاربوونی کابینەی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان ئاستەنگی زیاتر خراە بەردەم هاوڵاتیان و فەرمانبەران، هەر لە پێنەدانی موچە و بڕینی موچە و پێشێلکردنی ئازادیەکان لە سەروی هەمووشیانەوە خزمەتگوزاریەکان لە ئاستی پێویستدانەبوون. ئەوەشی لە چەند ڕۆژی ڕابردوودا لە کەرتی تەندروستی ڕوویدا مێژوویەکی تری ڕەش بوو لە تۆماری حکوومەتی هەرێمی کوردستاندا تۆمار کرا. ئیدریس محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.